ئەفغانستانی کوردی لە ژێرناوی پێنج زمانە دانا وەگەر سێریە رابکەین. حەوسەڵە بە بەردەوامی سەرقاڵی ئەم کارەیە. بۆکان توانیوێتی کاری جددی بۆ زیادکردنی زمانی کوردی لە گوگڵ بکات. ئێستا زمانی کوردی ڕۆیشتۆتە نێو ڕیزبەندی یەکەمی ئەو زمانانەی زۆرترین داتایان تێدا تۆمارکراوە. کوردی ناوەندی بە ژێوی تاقیگایی لە ژێر ناوی ئەو پێنج زمانە هەیە لێرە. بە کوردی بنووسی وەرگێڕان و بۆکە بۆ ١٩ زمان، بەڵام لە زمانەکانی ترەوە بۆ کوردی ناوەندی هێشتا لە ژێر تاقیکاریایە، لەبەرەوەی کە زمانی کوردی ناوەندی کەمێک شێوا جیێوازی ڕێنووسی هەیە. یانەوێ کۆمپانیای گوگڵ یەکلایی شێوازی ڕێنووسی زمانی کوردی ناوەندی بکاتەوە بۆ ئەوەی زمانێکی جێگیر بۆ زمانی کوردی ناوەندی بۆ هەرێمی کوردستان ڕۆژهەڵاتی کوردستان دابنرێت، چونکە ئەم زمانە بێ بە زمانێکی بنچینەیی لە تۆڕی ئینتەرنێت و وەرە گوگڵش بە تایبەت و زمانێکی جێگیر بۆ زمانی کوردی ناوەندی داهێنێت لە داهاتوویەکی نزیکە. بەڵام پێویستەکە ئەو تاقیکاریی کە کۆمپانیای گوگڵ نزیکەی حەوت مانگە ناردوێتی نزیکەی ١٠٠٠ فیدباک ڕۆشتووە بۆ شەریکەی گوگڵ بۆەوەی بزانێت ئەو تاو تاقیکاری ناردوێتی تا چەند لە چی ئاستەکەی بۆی زمانی کوردی بەڕسمی بناسیێنێ لە داهاتووە. ئەم بەشە هەوبەشی ڕاستاندنی زمانی کوردی ناوەندیەکە. بۆکان کار بۆ جێگیرکردنی زمانی کوردی دەکات. تاوەک هەموو زمانەکانی دیکە کاری وەرگێڕان بۆ هەرتاکێکی کورد ئاسان بکات. زمانی کوردیش بچێتە نێو هەموو ئەو زمانانەی کە هەیە و ڕۆژانە خەڵک بۆ کاری وەرگێڕان سوودیان لێ وەردەگرن. سەبارەت بەو ڕیزبەندیی کە دانراوە کۆمپانیای گوگڵ داخلی کە دایناوە لە سیستەمی خۆیاندا، ئەو کەسانی کە زۆرترین هەوڵ و کۆشیان بۆ زمانەکانیان کردووە لە سەرانسەری هەموو جیهانە بە ڕیزبەندی دائەنرێت بۆەوەی کە ئەو وڵاتی کە خاوەنی ئەو زمانی ئاگادار بن کە چی کەسێەوە ئەو کەسانی کە ئیشیان بۆ زمانە کردووە کە دیاری ئەکات لە وشەوە. من لەو ڕیزبەندیا پلەی دووەم لە سەرانسەری هەموو جیهانە وەرگرتووە کە بە کۆی ١٥٧٠٠ و بە زیاتر لە ١٥٧٠٠٠ داتا کە پلەی دووەمی ڕیزبەندیەکەی و ئەمە تەنها لە لیستی ڕاساندن و وەرگێڕانی ئەو بەشایەکە ئیشم بۆ کڕ و بەدەر لە ئیش و کاری ترکە جێگیرکردنی زمانی کوردی ناوەندی لە گوگڵ کراودسۆرس هەروەها لە کۆمەڵەی گوگڵ و چەندین ئیش و کاری ترکە بۆ زمانی کوردی ناوەندیم کردو لە ساڵی ٢٠١٥. پرۆژەکەی ئەم گەنجا گەیشتووە بە کۆتا قۆناغ. ئەویش تاقیکاریە لەسەر زمانی کوردی و زیادکردنیەتی لە نێو زمانەکانی دیکە. تا ئێستا ١٢٦ زمان هەیە کە لە نێو پێگەی گوگڵ بۆ کاری وەرگێڕان زیاد نەکراون. لە نێواندا زمانی کوردی سۆرانیە. لە سەرەتای دەستکردنی بۆکان بەم پرۆژەیە تا ئێستا نزیکەی ٩٠٠٠٠ داتا و زانیاری لەسەر زمانی کوردی داخل کردووە. هەر ئەمەش وای کردووە کۆمپانیای گوگڵ زمانی کوردی بخەنە ژێر تاقیکاریەوە و ڕیزبەندی یەکەم وەربگرێت بۆ داخلکردنی زۆرترین داتا. ئەڤیناتا کوردستان ٢٤ هەڵەبجە. تۆزیە هیچەکەی دواخستۆگینە هەر زوو بۆ زمانی کوردی بە فەرمی ناسێنراوە.